Zaten ne beharre. Ne ba bata basi do function again. Do function again. Bu order kirdin o ata bu raise kirdini araya kayan bu la o ba pe harfi jadi o ata a b c ta z ويان لزيتو بو اي اما بدو فانكشن اكيد اما وانا كي بيشتره لو انا كي بيشتره اما باسي ديليت ما كده اسا باسي سورت كردن اكين سورت واتا ريس كردن اسا زور زور حسن شونه بورمون اما خوي باي ديفول ريزي كردو واتا هروكو اريك ريزي كردو اگر وكو ارجدي ريزي كين انسين اكس دوت سورت اما فانكشن ايشي چيه هي اريه واتا اتوانی به من ریزی که اگر سری که این راست و خواه به اف جدی ریزی که دو ای شتیگ تیر من هی چون لزیت و بو ای بی که این واتا لآخیر و بو اول پیلن ریورس ریورس واتا اکسا که ای بینین به پیل شوانو ریزی که دو اما سوار کردن جو چند باسی چند فانکشنی که تریش اکه این اگر چین سر بیانکه ئەمە وێنەکەیە ئەم فنکشنانە بەکارێندا لە چیە لە جاڤاسکریپتە پوب بۆ سڕینەوەی سە بۆ منە ئەگەر بنووسم ئەلێرە پوب ئێگز دۆت پوب لێرە ئەڵێ چی ڕیمۆڤ زە لاست ئیلیمێنت فرۆم ئەن ئەرەی ریتۆرن ئیت واتە کۆتە ئیلیمێنتی ئەرێکت بۆ ئەسڕێتەوە ئەبینین ئێستا ئەگەر ئەم ڕیڤێرسە لاڵێن ئەبینین ئێستا کاروانەکە نەمهاو واتە پوب بۆ سڕینەوە ئەی یەکێکی تر لەوانە پوشی پێڵێن ئێکس دۆت پوش واتە کردنە ناوی داتا ئەگەر هۆڤەرێک بکەینە سەری جەز وایت ئەڵێ چی ئەپێندز نیو ئیلیمێنت تو ئەڕای ئان ڕیتنز ە نیو لێنس ئۆف زە ئەڕای نیو ئیلیمێنت ئۆف زە ئەڕای ئایتینز کەواتە ئەڵێن چی لە نێوان پارامیتر لیستەکە یا چی دانین ئایتمێک دانین واتە داتایەک دانین ئۆکەی ساگە بنووسین خەدر ڕاستەوخۆ خەدریشی زیاد کردووە لە کۆتایی چی ئەرێیەکە ئەمە پوش و پوپە ئەوانەی تریش شیفت و ئەنشیفت و کۆنکات و جۆین بوانەی داهاتوو